سڵاتان لەبێت و کاتتان باش ئەمڕۆ لە ئیدارەی سەربەخۆی سۆران بەڕێوەبرایەتی وەرش لەوانی سۆران ڕێز لە کۆمەڵێک لە شاعیر و ئەدەب دۆستی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دەگرێت ئەوەی لە دیمەنەکان دیارە ژمارێکی زۆر لە شاعران و میوانان و ئەدەب دۆستان و سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بەشدارن لە ژێر دروشمی پێشکەوتن داهێنان بەڕێوەبەراتی لاوانی ئیدارەی سەربەخۆی سۆران و هۆڵی هونەری هەڵساوە بە مەراسیمی خەڵاتی ڕێزلێنان و لە شاعران و ئەدەب دۆستان لە بەرامبەر ئەرک و مادەبوونیان لە پێشبردننی بواری ئەدەبی و زاوی ڕۆشنبیری لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ژمارە زۆر لە هاوڵاتیان تێدا بەشدارن. میوانێکم دەبێت قسە لەسەر ئەمە بکات خات و خەڵات بەرپرسی ناوەندی وەرشەوانی سۆران خات و خەڵات ئەم مەراسیمە گرنگی چی دەبێت بۆ شاعران و دۆستان لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران؟ بەڵێ پێشێکی دەستخۆشیتان لێ دەکەم ئەمڕۆ لە ئیدارەی سەربەخۆی سۆران لەلایەن بەڕێوەبەرایەتی لاوانی سۆرانەوە هەستان بە لەژێر ناونیشانی دروشمی هونەر و پێشکەوتن و داهێنان بوو ئەمەش وەکو ئەوەیە کە ڕێزلێنانەکە بۆسی گەنجی شاعری دەڤەری سۆران بۆی بتوانین زیاتر پەریان پێ بدەین و لە بواری شعرەکانیان بەردەوام بن. بەڕێوەبەراتی وەرش لەوانی سۆران پلانی چی دەبێت بۆ سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و بۆ گشتی بەڕێوەبەراتی ناوەندی لاوانی سۆران چی دەکات بۆ ئەم ساڵ؟ بەڵێ بەرنامەیەکی جیاوازی لەبەردەستە ئینشاءالله بەجێگەێنی ئێمەش وەکو خۆمان ناوەندی وەرش و لاوانی سۆران چەندین نامیلکە و ساڵاکی زۆرا زۆرمان لەبەردەستە. خەڵات بەرپرسی ناوەندی وەرش لەوانی سۆران بەڵێ هەروەک ئاماژەم پێدا خەڵات و ڕێزلێنان دەبەخشێت بە پتر لە سی شاعیر و ئەدەب دۆستی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و لە ژێر دروشمی هونەر پێشکەوتن داهێنان بەڕێوەبەراتی لاوانی سۆران بەشی هونەری هەڵساوە بە ئەم مەراسیمە و لە ئێستاشدا بەرگەی جیاواز و زۆرا زۆر تێیدا بەشدارە و چەندین بەرگەی جیاواز تێدا بوونی دەبێت و لە ئێستاشدا شاعران بە شعرەکانیان و هاوکات بەشێک لەو بەرگانەی کە ماون پێشکەش دەکرێن بۆ میوانان و گوێگرانی شاعرانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران پتر لە سی شاعیر و ئەدەب دۆستی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران ئەمڕۆ ناوەندی وەرش لەوانی سۆران و بە تایبەتی بەشی هونەری ڕێزلێنان دەبەخشێت بە 32 شاعیر و ئەدەب دۆستی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کە خزمەتێکی زۆریان لە بواری ڕۆشنبیری و زاوی هونەری کردووە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران. بەڵێ